بەڵێ، ئێمە دوێنێ کاتژمێرێکی دوانیوەڕۆ ئاگادار کراینەوە بە بوونی ڕووداوێکی ئاگرکەوتنەوە، دەست بەجێ تیمەکانمان بە سەرپەرشتی بەڕێز بەڕێوەبەری بەڕێوەبەرایەتیمان زیاتر لە 7 تیم دەرچووین، هاتینە شوێنی ڕووداوەکە، دەرکەوت کە شوێنی پاشماوەی فڕێدانی زبڵ و خاشاک لە ئیدارەی سەربەخۆی سۆران و قەزای ڕواندز گڕی گرتووە و سەرەتا بەهۆی تەشەنەکردنی ئاگرەکەوە مەترسی هەبوو لەسەر سوستانی بەنزینخانەیەک و چەند شوێنێکی تر. ئێمە سەرەتا ڕێگریمان کرد لە سوستانی بەنزینخانەکە و ئەم ڕەز و باغانە، دواتر چەقی ئاگرەکەمان هێناوە بۆ ئەم شوێنە، بەڵام ئەمە وەکو دەبینین پاشماوەی فڕێدانی زبڵ و خاشاکە چەندین ساڵ ئەم زبڵ و خاشاکە لێرە کۆ دەکرێتەوە، لە هەندێک شوێن ئاستەکەی بۆ 10-15 مەتر بەرزە. ئێمە لە دوێنێوە زیاتر لە 7 تیم و دواتر 11 تیم و ئەمڕۆش بۆ 15 تیم خەریکی کۆنترۆڵکردین، بەڵام تەنها لە ڕێگا ئاوە ناتوانین کۆنترۆڵی بکەین، چەند ئاو بەکاربهێنین زیاتر دووکەڵی ژەهراوی دێتە دەرەوە. ئێمە هەوڵمان داوە لە ڕێگای لایەنە پەیوەنددارەکان داوای دابینکردنی ئامێرمان کردەوە بۆ ئەوەی بتوانین لە ڕێگەی خۆڵەوە کەڤەرێک دروست بکەین و بتوانین بە تەواوی دایپۆشین و ڕێگری بکەین لەو بڵاوبوونەوە ژەهراویە کە بەداخەوە کارەساتێکی ژینگەیی زۆر زۆر ناخۆش و مەترسیداری لە سۆران خوڵقاندووە. ئێمە تا ئێستا ئاگاداری ئەو زەرەر و زیانانە نین، چونکە ئەوە لایەن تەندروستیە بێ راپۆرتی خۆیان بڵاوکەنەوە تا لە ماوەی 4 کاتژمێر ڕابردوو چەند کەس تووشی نەخۆشی و تەنگە نەفەسی بوون، بەڵام بە دڵنیایی ئەوە ئەم کارەساتە ژینگەیە کە دروست کراوە کاریگەری لەسەر نەخۆش و پیر و پەککەوتە دەبێت و لەسەر نەخۆشانی شێرپەنجە و تەواوی نەخۆشەکانی تر دەبێتن کە کارەساتێکی بێوێنەی ژینگەیە کە زۆر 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 بەداخەوە پێویستە ڕێگری لە دووبارە بوونەوەی بگیرێت. ئێمە گومانمان هەیە لەم ڕووداوە، لایەنە پەیوەنددارەکانمان ئاگادار کردووە، ڕامان سپاردوون، ئەوان دەستیان بە لێکۆڵینەوە کردووە، پێویستە ئەوان ڕوونکردنەوە بدەن بزانن گەیشتنەت سەرەنجامێک. پێویستە تاوەکو کارگەیەکی ڕیسایکلدا دەندرێتن، ئەم شوێنە بە کامێرای چاودێری داپۆشرێتن بۆ ئەوەی کەس نەتوانێت ڕووداوی لەم شێوە بخوڵقێنێت و ئاگر بەربداتە ئەم پاشماوانە، چونکە ئەم پاشماوەیانە پڕە لە پاشماوەی ژەهراوی و گازی ژەهراوی و خنکێنەر دەردەکەن، بە هەر گڕگرتنێک وەکو دەبین ئەم کارەساتە ژینگەیە دەخوڵقێنێت.